لە خەوما کاڵێ دوور بێ تۆ مردی، ئەی ئەمشەو لە خەوما جوانێ دوور بێ تۆ مردی، ئەی ئەوزمانە مناڵ بێ گوڵێ دووعام لێ کردی، ئەی ئەوزمانە مناڵ بێ هەڵۆ دووعام لێ کردی. بەرنازەوەی بەرنازە چاوی چەیەنۆ بازە، بەرنازەوەی بەرنازە چاوی چەیەنۆ بازە، هیچ عەیبی کاشک نابەم کەمێ بە مەکرۆ نازە، هیچ عەیبی کاشک نابەم کەمێ بە مەکرۆ نازە. يلا يلا رقص. ئایا و بەلای ژۆما گوڵێ ئەمڕۆ هاواڵێ، ئەیا و بەلای ژۆما گوڵ ئەمڕۆ هاواڵێ، ئەی گوایە شیرینێ و گوڵێ دەخورێ لە ماڵێ، ئەی گوایە شیرینێ و گوڵێ ئاوارە. ئەرەوەی بەرنازەوەی بەرنازە چاوی شەیەنۆ بازە، بەرنازە گوڵ بەرنازە چاوی شەیەنۆ بازە، هیچ عەیبی لێشک نابەم کەمێ بە مەکرۆ نازە، باڵام بە باڵای کۆتۆ دێتە دەرکی دەروازە. يلا یادی دێکان و ڕێبەن، یادی دێکان و ڕێبەن ڕیاضی تایبەت. ئای ئەی ئەگەر بەفرەکەی گوڵێ لای ماڵتان چۆوە، ئەی ئەگەر بەفرەکەی گوڵێ لای ماڵتان چۆوە، ئەی دێمەوە بۆ لات گوڵە بەخۆشی تۆوە، ئەی دێمەوە بۆ لاوی وەی بەخۆشی. ئەرەوەی بەرنازەوەی بەرنازە چاوی شەیەنۆ بازە، بەرنازە گوڵ بەرنازە چاوی شەیەنۆ بازە، باڵام بە باڵای کۆتۆ دێتە دەرکی دەروازە، هیچ عەیبی لێشک نابەم کەمێ بە مەکرو نازە. بادی بادی شێخ باسوو یادی لێکەین. ئای ساڵا کۆچە بە کۆچە بۆ کانجێ ماچ و مۆچە، ساڵا کۆچە بە کۆچە جۆ کانجێ ماچ و مۆچە، نازانم کامیان ماچ کەم لەو بێوەژنە و لەو کچە، نازانم کامیان ماچ کەم لەو بێوەژنە و لەو کچە. وەرە ئەنارە نارە نارە ئەناری باخی ساوا، ئەنارە گوڵە ئەنارە ئەناری باخی ساوا، دڵشوو شیرین و مێخۆر ناوەکەی پڕ لە ئاوا، دڵشوو شیرین و مێخۆر ناوەکەی پڕ لە ئاوا. هەر دەورن جەرگەم مەڵدڕن زانە چیم لە دڵمایە، دەورن جەرگەم مەڵدڕن جانە چیم لە دڵنایە، لە دووری ئەو نازدارە کی زیندەگیم دانایە، ئەگەر باڵای تۆ هەبێ بێکەس نیم لە دنیایە، لێی دەم و خاڵە هەڵۆ چی هەولێری دنیایە، خۆش بێ پاڤێڵ ئەڵمانی ئەویش لە ئەوروپایە، محەممەدی ئەدرۆشی چی ئەدرۆشی دنیایە، لە بۆنی بۆ ئاوارە مهندسی تێدایە، شیکاری حاجی ڕەحیم عەینەن عەینەن ودا. وەرە ئەنارە نارە نارە ئەناری باقی ساوا، ئەنارە گوڵە ئەنارە ئەناری باقی ساوا، ترش و شیرین و مێخۆش ناوەکەی پڕ لە ئاوا، ترش و شیرین و مێخۆش ناوەکەی پڕ لە ئاوا. الله أها. دڵم شێتی باڵاتە بە دەقیقە و بە سانیە. داوای ماچی لێ دەکەم بە من ئەڵێ نییە نی. لێرە چاوی ماچەکەم هەڤاڵتا بەریتانیا. ئەحەد جوانم بۆ لێدا هەرچیەک هەولێریە. ئەی لە لێدە بۆ کۆرگا لە دنیا وێنەی نییە. مەجیدی حاجی جومعە هەرچیەکی حاجیە. شەریکی شاری ئاشتی لە هەولێر وێنەی نییە. چاوی پاڤێڵ ماچەکەم هەرچیەک ئەڵمانیە. ئەمشەو لە لای جێگرن چونکە لە سلەیمانیە. کورە چوچە چوچە چوچەکەم نایەی لە باوەشێکەم. ئەی لەبەر خاتری جوانێکە و دایمە سنافەکەم. ئەی خۆشە بەوێنەی هەڵۆ شەوێ لە باوەشێکەم. خۆشە بەوێنەی هەڵۆ شەوێ لە باوەشێکەم. ها ها بژی. بۆ ڕەوای یوسف یادی لێکەم چای ماپێکەم. ئەی شەرمانە ڕێک شەرمانە من و ئەو چە شەرمانە. نایەڵێ مەمشی بگرم هەر هەمووی خەتای دارەوانە. الله الله الله. ئای بەفرچی یاخی زەیدێک لە نێو ڕێواسی مزرا. تامی مناڵیم دەڕژێ بەسەر برینی هزرا. ئەی نەفسی خۆم گرێداوە سوێن بە مریەم عەزرا. چاوی بەدکار نەبوایە مانگ لە ئاسمانە دەزرا. چاوی بەدکار نەبوایە مانگ لە ئاسمانە دە. ئەی چوچە چوچە چوچەکەم شەوێ لە باوەشەکەم. ئەی لەبەر خاتری ئەو جوانیە و دامناوە و سنافەکەم. ئەی بۆ میوانانی هەولێر چاوی هەمووی ماچەکەم. ڕەگەز بە جوانی لێدە لێدە لەگەڵ ئەحەکەم. ئەوە لەسەر داوای هەڵۆ ئەو گۆرانیە. ئای ئارەق و شەراب بە جارێ مەسی نەکردێ. ئارەق و شەراب بە جارێ مەسی نەکردێ. تەنها جوانی ئەو یاری خۆم خەیاڵی کردم. بیر ئارەق بێ بیر مەزە بێ بیر ئارەق بێ بیر مەزە بێ. سەرخۆشم ئای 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 مەینۆشم ئای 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 سەرخۆشم ئای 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 مەینۆشم ئای ئای یاڵڵا. ئێوارە پیاسە دەکا بۆ سی کڵاسە. ئێوارە پیاسە دەکا بۆ سی کڵاسە. ئەی چەندە ناس و نازدارە عەینە ڕێواسە. دڵێ سەرخۆشم ئای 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 مەینۆشم ئای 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 سەرخۆشم ئای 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 مەینۆشم ئێهێ. يلا يلا بە چاو بە برژانی دڵی بردم نەیزانی، بە چاو بە برژانی دڵی بردم نەیزانی، گەنجانی هەولێری کوش بە دەس و باسوکانی، مامە هەڵۆی شێت کردووە بە گێڕ و باسوکانی. يا محمد قل يا محمد دڵێ ڕەقا عین بەر، يا محمد قول يا محمد بۆم لێ دەخاڵە ئەحمەد. کۆنە ڕاوچی قەدیمی لە شەوڕاوێ دەزانی، کۆنە ڕاوچی قەدیمی لە شەوڕاوێ دەزانی، یەک یەکە بە خێر بۆ شاری سلەیمانی. يا محمد.